حوتەم ئەڵێ مامۆستا تاکەی ئەم حیزبانە حکوممان دەکەن؟ ئایا بۆچی خەڵک وا بێدەنگە لە بەرامبەر ئەم هەموو زوڵم و زۆرداری؟ ئێوە پرسیارە هەموومانە بێت لە یەکتری بکەین و بڵێین تاکەی و بۆچی وایە؟ لەبەرئەوەی ترسین، دنیاویستین، ڕازین بە وەزعەکە، بەدیلمان نەماوە، ناشمانەوێ، ئەو خەڵکانەش کە لەژێر دەستیانە نایانەوێ هیجرەت بکەن، نایانەوێ بێنە دەرەوە، ئێ خەڵکی ئەوێ واقعەکە بگۆڕێ، بەڵام بەچی؟ دانیشتە وەکو ئەبابەکری ناو بەرمیلەکە دەمی کردوەتەوە وتیان بە ئەبابەکری ناو بەرمیلەکە. کوردەواریش چیرۆکی وای هەیە، ئەڵێ ئەبوبەکری ناول لە بن هەنجیرەکەی دانیشت و دار هەنجیرەکە و دەمی کردوتی دەمت بۆچی کردوت؟ وتی وەڵا بەڵکو هەنجیرە بکەوێتە خوار و بکەوێتە دەم. و خەڵکە چاوەڕێکە هەنجیرە بکەوێتە دەمی. ئەو چۆنە گۆڕێەوە؟ ئەو کۆمەڵگەیە چۆن ئەگۆڕێ کە پارتی وێچێتی نەساحە فکرن، نەساحەبی بەرنامەی سیاسی، نەقیم و ئەخلاقیشیان پێماوە، حرەسی یا خزمەتکاری مەسالیحی دەرەکین، لەبەر خاتیر هێزی دەرەکیش عەرشیانە پارێز. ئێ تۆ چۆن نەتەوێ بیگۆڕی؟ هەر دانیشین دوعا بکەین خوایە بۆمان گۆڕی، خۆیان بۆمان گۆڕ. هەر خوای گەورە ئەفەرمێ ڕووتان ڕەش بێ، من وتم ئاوا گۆڕێ، إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم. ئێ خۆتان جورئەت دروست ناکەن هەتاکو بگۆڕێن. مجتمعتان دیوە لە مجتمعی لای ئێوە زەلیلتر. ئێستا سیسی کە حکومەکە مجتمعەکەی لەوە ئازاترە، خەڵکێک ڕاستە بێتەوە ئەشگیرێ لەسەری، بەڵام قسەشە کرێ بەردەوە. ئێوە خەڵکە خۆی ناوێ بیگۆڕێ برا. جاو ئیسلامی خوساوانە ئەو هەموو زەختە کە لەسەر ئەهلی ئیسلامەوانی کە قسە ئەکەن، ئێم ئیسلامی خوساوانە ئێهمالیان کەن، بیان خەنە کەنارەوە و خۆتان دەست بە شتێکی تر بکەنەوە. دوا بۆیان مەبە بە پێشمەرگە، بۆیان مەبە بە خزمەتکار، بۆیان مەبە بە مۆزەفیان. دوا جورئەتت هەبێ باشە وەرە دەرەوە، بۆچی نایتە دەرەوە؟ جارەوانی کە گەنجن، تۆ ژنت نهێناوە، مەسئولیەتێکی گەورە لەسەر شان نییە، ئێ هەر وەرە دەرەوە، بۆچی کەس و کارت بەخێوت کەن؟ اینجا ئەوانی تر کە ئیمکانێتێکیان، ئەی تۆ بۆ نای بۆ تورکیا؟ باشە تخوا بێ بۆ تورکیا، تۆ خانوێ بکڕی و قامەکە دەست بەجێ بدەنە، دوای 3 ساڵ بیکەن بە جنسی تورکی. ئەی چاوەڕێی چیەکەی؟ 100,000 کەس لە سووریا جنسیان لێ وەرگرتنەوە لە زمانی حافظ ئەسەدی تاغوتە. ئێ هەر جنسێ وەکەوەی کە هاوڵاتی بن و هەموو لەوێ لەدایک بوون. تۆ ئێستا بە 3 ساڵ جنسەیەک وەرەگری، ئەی بۆ نایفرۆشی و بێی لە تورکیا وەریگری، دوایش بڕۆرەوە بۆ کوردستان؟ خۆ کەس ڕێی لێ نەگرتووی. ئێ خەڵک چۆن ئەم وەزعە ئەگۆڕێ؟